لە ژێر دروشمی هەنگوین خۆراک و چارەسەرە، سێهەمین فێستیڤاڵی هەنگوین لە شاری سلێمانیدا بەڕێوە دەچێت و ژمارەیەکی زۆر لە هەنگوینی شاخی ناوچە جیاوازەکانی کوردستانی تێدا نمایش دەکرێت. ئێمە ئەتوانین بڵێین هەنگوین لە وڵاتی خۆمانا سێ جۆرە بەپێی ناوچەکان، ئەتوانین بە سێ دەرەجە دایبنێین، هەنگوینی دەرەجەیەک هەنگوینی کوێستانەکانە، دووەم هەنگوینی دەشت بێ، سێهەم ئەو هەنگەوانەی کە کەمێک لە کاتی کۆکردنەوەی هەنگوینە شەکری باتێ. بەو سێ دێ بەش ئەوەی کە ئێستا لێرەیە هەمووی هەنگوینی سروشتی ناوچە شاخاویەکانە. بەپێی وتەی هەنگەوانانی فیستیڤاڵەکە، ژمارەیەک لەو هەنگوینانەی لە بازاڕەکان ئەفرۆشرێن هاوردەی دەرەوەن و هەنگوینی سروشتی نین، بەڵام ئەو هەنگوینانەی لە شاخەکانی کوردستان بەرهەم دەهێنرێن ڕێگای سروشتی بۆ دەگرنە بەر. ناو بازاڕیش هەیە هەنگوینی ئەسڵی تیابێ بەس هەشە هەنگوینی عادی تیایە. بەس ئەمانەی ئێرە هەمووی هەنگوینی ئەسڵە. هەنگوینەکە هەنگوینێکی ئەسڵە واتە شەکری نەدراوەتێ بۆ زۆر نەخۆشی باشە. ئامادەبووانی فستیڤاڵەکە باسیان لەوە کرد کە کاری هەنگداری و بەرهەمهێنانی هەنگوین گەلێک قورسە و هەوڵ و ئارامی زۆری دەوێت. وەڵا زۆر بە ناڕەحەت بەرهەمەهێنرێت و زۆر بە پڕ زەحمەتە، هەنگداری پیشەیەکی زۆر ناڕەحەت و پڕ زەحمەت و چڕ و پڕە. گەرمیانی کوێستانی زۆر دەوێت و هەنگوین ساڵی یەک جار بەرهەم دەێت. لە ساڵێکا تۆ یەک ساڵ ڕەنجەی لەگەڵان کە ئەیهێنیت و ئەیبەیت، ئەویش ئەگەر باران هەبێت و ئەگەر کەش و هەوا لەبار بێت و ساڵەکەی ساڵی هەبێت، گوڵ و گوڵزار زۆر بێت، ئەو ساڵەش هەنگوین دەبێت، مەرج نییە هەموو ساڵێ هەنگوین هەبێ. هەنگەوانێک کە ئامادەی فستیڤاڵەکە بوو باسی لە پرۆسەی ئاڵۆزی بەرهەمهێنانی هەنگوین کرد لەلایەن هەنگەکانەوە. ئەم هەنگە کە ئەو هەڵاڵەیە ئەهێنێ و شیلەیە ئەهێنێتە دەمی کوورەکە، لەوێ حەرەسێک ئەیپشکنێ، ئەگەر بۆگەنی نەکردبێ لێی وەرەگرێ، ئەیبا بۆ وەستای سەر هەموو کونەشانەکان وەستایەکی لەسەر، ئەویش لێی وەرەگرێ و هەندێک ئەیجۆ و لعابەی تێکەڵەکە و ئەنجا ئەیکاتە ناو کونەشانەکەوە. ئەنجا هەنگێکی بە دیارەوە دانێ هەتا ئێوارە باوەشێنیەکە بۆی ئاوەکەی بێ بە هەڵم بە زەبری ئەو باوەشێنە، دوایی دێ مێویەدا و قەپاتیەکات و تەقریبەن ئەوێ 5 مانگ بمێنێتەوە ئەنجا پێیەگا. فیستیڤاڵی هەنگوین چەندین جۆری جیاوازی هەنگوینی تێدا نمایش کرا لە ناوچە جیاوازەکانی سلێمانی وەک شارەزوور و هەڵەبجە و پێنجوێن و ماوەت و پشدەر و ڕانیە و لەلایەن خەڵکەوە پێشوازییەکی گەورەی لێکرا. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.